ئێوە باش کورسانیان هێجاسی ویدان و هین باش و سلامەت بن. خوشک و بران دخوازم چەند گوتنال سەر زمانە دایکە زمانی کوردی بێژن. مخابن هەر ڕۆژە سەرما دەرباز بە ڕەوشا زمانی کوردی بەرە خرابانە دچە بەرە هەلوەشاندنێ و هەلاندنێ دچە. هەیە گەلێک زمان ناسانجی دیارکریە و گەلێک راپۆرن سەر زمانی دایکی هاتیە دیارکردن کو زمانی کوردی دبە پێشەڕۆژی یەکی ژوان زمانا بە کو بێتونەکردن نەمیلە. شخوا گەلەك ئەگەر هەنە چما ئەو زمان بێتونەکردن بۆ میناک ئیرۆنێزی 6 ملیۆن کورد هەنە لە تەنێ 5 حەیە 7 ملیۆنان پەروەردەیا زمانی کوردی وەرنگرن لە ئالیە دن ژی ئەف سەد ساڵە زمانی ترکی و عەرەبی و فارسی بزۆری سەر ملەتی مە هاتیێ فارسکردن و زمانی کوردی قەدەغا بووە ئالیە دن ژی حەیە ئیرۆ زمانێکی هەڤبەش یە ستاندارد نەب دەفکی نەب نویسکی ژی نەهاتیە ئافراندن ژبەروەیەکی گەلێک جاران ژی بۆ دانوستاندنێ ملەتی مە یان زمانن بیانی کارتینن یان ژی زمانی داگیرکەران کارتینن لێ وەکێ دن ژی ڕاستیەکێ دن ژی هەیە ئیرۆ نەل کوردستانێ نەل وڵاتن داگیرکەران نە ژی دەرڤی کوردستانێ یەک کورد نەکارە بێژێ کو ئەت ماڵا من دا زمانی کوردی قەدەغەیە یەک کورد نەکارە بێژێ کو ئەز ئیرۆ بە زمانی کوردی نەکارم مالبات خورا زاروك الخورا باخم راسل قلق آلية كردستان إيرو الجهن فرمي لدبستانان هنا زمان كردي قدغي لد مالي دا كس نقارة بجا زمان كردي قدغي وكادين جي إيرو بحزاران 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 كرد هنا كد بيجن پرزگريك اما بزمان تركي و عربي فارسي را تنية پرزگريك اما بسيستم وان را هيا برجيم وان را هيا ارمان جامعه اوا كو ام سيستم وان بگوهارينا ئەف کەساتیان کورد ئەوەن یەن کۆ بە هیچ رەنگی ژی زمانی کوردی نەزانن ئۆ بە ساڵانە خۆ بە وان تێوریان وان هزروبیرن دەرەو و سەختەکە دخاپینن و ئیرۆ ژی هەمان تێوری هەمان هزروبیران دژی زارۆکین خۆ کارتینن بە دەستێن خۆ چ بزانە بوون چ ژی نەزانە بوون خیانەت لە زارۆکین خۆ دگەن دەرەو و سەختەکاری لە زارۆکین خۆ دەکەن بە دەستێن خۆ زارۆکین خۆ دەفرۆشنە زمانی ترکی باشە ئیرۆ ئەو زارۆکێ کو شەڤ و ڕۆژ بە زمانی ترکی هاتە پەروەردەکردن باشە دەما دبێ کو ئەو ئیرۆ ئەو زارۆ ژی ترسێ ژی نەچاری ئیرۆ دبێژێ ئەز کوردم لێ سبە مازن بە ئەو چما بێژێ ئەز کوردم دەما زمانی کوردی نزانە چاندا کوردی تێناگەهە موزیکا کوردی و هەلبەست و سران کوردی تێناگە هە ڕۆنشتن و ڕابۆنا کوردان تێناگە هە مەژی و دەرۆنیی کوردان تێناگە هە باشە ئەو زارۆک دێ چما بێژە ئەز کوردم کا چ نرخەیە کو ئەو خۆ پێوەگرێ بدە حەیا بێژە ئەز کوردم نە باوەر بکە ئەوە بە شانازی و دڵخوەشی بێژە ئەز ترکم ژی بەر زمانی وی ترکیە خەون و خەیالەن وی ترکینە موزیکا وی ترکیە خوارو بە خوانی وی ترکیە چیرۆکێن وی بە ترکیە هەر تشتی وی بە ترکیە ئەوە چما بێژە ئەز کوردم ژی بەروەیەکێ هون ئیرۆ بە دەستێن خۆ زارۆکێن خۆ بێ ناسنامە دێنن هون زارۆکی خۆ لاڵ دکەن هون براستی ژی زارۆکێن خۆ بە دەستن خۆ خراب دکەن ناو ملەتێن دنیایە دا وەکێ دن ژی هون بە وان هزروبیرا هەول دەدەن کو خەمساریا خۆ بە دژی زمانی کوردی بەشێرن لێ هون بە چ وژدان بە چ غیرەت دەبێژن کو پرزگرێکی ئەما بە زمانی ترکی و عەرەبی و فارسی رە تونێ هەرن ژوان دایکان را بپرسن ئەوێن کو بە دهان زارۆکێن وان زیندانان دا بوون هەرن ژوان دایکا بپرسن دەما دە چۆنە بەردەلیە زیندانان کو زارۆکێن خۆ ببینن ئەوان دایکا ترکی نەدزانی کو زمانی وان ژی قەدەغا بوو باشە وان دایکا چاو بە زارۆکێن خۆ رە داخات وان زارۆکا تەنێ دگۆ دایێ عسكرن تركا ليد خستن بخونطاخا ليد خستن برشاوين وان دايكان اوان دايكان تاني بچاوين تجي هستر زارو كان خورا دعا خفتن و ايرو تد بيجي برزگريكا اما بزماني تركي رانينه تو بچو غيرت و بچو وجدان با قوتنا دي بيجي هره بوان زندانين كرد را بيجي اوه كو سيه چل سالا زندانا دا رونشتنه جي اگرا زماني كردي و ایرو تو دویجی پرزگری کامو به زمان ترکی رانینه اوان زندانیان سی چل سال زمان کردی لوان قدقه بود دل دلی خدا گل خواب زمان کردی تا خفتن که زمان کردی بیر نکن
evan zindaniyen kurd bin işkence da, bin zordariye da, bin ledane da, bin dezdirijiye, bin hakareta da, le her zamanı xo paras, le iru tut beji prizgirek ama zamanı Türkiye ranine. Bawer bike, jber ve hamu zulm u zoriya bser kurdan rahati. Haya edi xodeji prizgirek bi zamanı Türkiye rahaya. Haya edi xodeji jvi zamanı hasnage. Tu bi çi vicdan de beji prizgirek ama zamanı Türkiye ranine. Ma kengi Kurdan zaman ya nasnama ya çanda milletin dille kadar kiriye. Kengi Kurdan jeragot ya var rengi xwa bir bükün var rengi mil xwa bike. Hoş kubran. Ev kesayetkin kunna amadana rev rebaza ki bigirin ku xwa buguharinin u zamani Kurdi fedbin, zamani Kurdi perverde ببینن او در چاو بکار بن رژیم فاشیست و خوین خوار و او مروف کج نوکه ترکیه و عراق و سوریه و ایران بگوهرینن لی خما نخوان راست ایرو به هزاران کرتنه که ریو ری بازا زمانه ترکی گرتنه لی بزانه منجی که ایرو به هزارا کرجی هنه کل خواه شار بونه و خواه فیری زمان کردی دیگن بری چند روزان من گنجه که مرا آخوی و همون جیان خود استانبول در باس گریه در روپل خود نویسان بو بشکتاش من یک سر نامه جراشی هم گفت باشه برا هیجا چی کاری من بشکتاش هست تو چما جی حزی که تو روش آمد سپورد بینی اف ترکین هنه چپ سر گلیمتینن اف گنج کرد یک سر نویسان سوز به اجوان خلاص بم یک سر نویسان حیاز بو من 25 سالی من زمان خواه دایی که نزانیش بر مالبات من از زمان ترکی مازن کرم و پرورده کرم لیج پشتی 25 سالی خواه من دست زمانی کردی کرد دما اف گنجی من در چون او جواتن کردی دا حنک این خواه پید کرم باشه تو چون زمانی کردی نزانی آلی دنجی دما در چون جم ترکا دیگو توی والا تو برای می خوازی همو کرد وقت بان جبر که تو زمانی مد زانی و زمانی خواه نزانی اف گنجی هنه وان کریارا رابو دست به فرکرن زمانی کردی کرد تماشای تلویزیون کردی کرد، پرتوک خواندن، گداریا موسیقی کردی کرد، فرهنگ کردی آنی، ویرنگی ایدی، فیری زمانی کردی بو. ایرو هر ویکنجی را باخوابن هنده ببینه جمه همویان باشتر به زمانی کردی دا آخوه و دنویسه. جبر که خواسته که ویه بو، جبر دخواست خواه فیری زمانی کردی بکن. لکاو سیاست مدارن ما، روشن بیرن ما، نویسکارن ما، هنرمند ما به هزارانه به هزارانه چما رو رو بازا وی گنجی نگرفتنه اگر خواسته که با، اگر دخواست با، مروف 67 سالی جیدا دکار فیری زمان دایی که ببن اوان کساتی ها خواه فیری زمان کردی نکرن، باشه هون چما زارو کن خواه فیر ناکن ایرو رهنه ایرو رو رو باسنه که هم دکارم وان زارو کن فیر زمان کردی بگن لی مخابن هگه خواستک نبه گلک زحمت کم رو فیر زمان خواه ببه از درش ناکم لی تنی وکی پیش نیازه که بو وان روشنبیر و وان نویسکار و هنرمند و دولمند و بازرگان تنی پیش مه یا جی حیا ساله که هرن سردان و گندن کردستان بگن هر لوی داره بنا جهبن او باور که جبو ساله که جه خوانو و خوانن وشی بدن هر لوی داره هونه باشترین پرورده آن زمان دایی که ور بگرن هونه باشترین پرورده آن سر ناسنامه و چاند کردی و دیروک کردی ور بگرن باور که او روژه هون ودگرن جه هون ودگرن ناف ترکان دا هونه نفرت وان همو روژه وان همو ساله بکن یکو به ترکی در باز کن خوش کبران ام نکانم زمان بیان یا شبدو حد بکن ام تنه زمان کردی دکارن شبدو حد بکن ام تنه دکارم زمان کردی هستن هفدو در برن ام تنه زمان کردی دکارن بگیرین بکنن دلخوش بن خمگین بن هرز بن شراب بکن ام تنه زمان کردی دکارن مالباتا کردی آوا بکن ام تنه زمان کردی دکارن یک بون و یک رزیا کردن آوا بگن امشو داخواز دیگن هینا درنگ نمایه زارو کن خواه فیری زمان کردی بگن اگر روژه که زمان ما تونه بو ایدی اگر نتنی داگیر کردن کردستانه نویدنی اگر سریکی جی ام خواهینا او دایبابین کردن